بەردی مەڕمەڕی ناوچەی پێنجێنە چەند ڕەنگێکی جیاوازی هەیە. لەم کارگەیە دادەتاشرێن و بۆ جوانکاری بیناسازی بەکاردەهێنرێن. ئەم بەردانە جۆریان زۆرە و بەپێی ڕەنگەکان خواست لەسەریان دەگۆڕێت. بەهۆی گرانی کرێی کارەبا و ڕێکارە کارگێڕەکانی حکوومەتەوە لە کۆی زیاتر لە 50 کارگە ئێستا کەمتر لە 10 کارگە کاری داتاشینی بەردی مەڕمەڕ دەکەن. بەردی سەوزمان هەیە، بەردی شینمان هەیە، بەردی ڕەشمان هەیە، بەردی سوورمان هەیە، بەردی بێژیمان هەیە، بەردی نمریمان هەیە، هەموو نوعی بەردەکانمان هەیە و بەردی سەوز باشترین بەردیانە لە دوای ئەو شینە، لە دوای ئەو ڕەشە، لە دوای ئەو سوورە، لە دوای ئەو بێژیە. چەند ناوچە بەکارێن؟ وەڵاهی زۆربەی ناوچەکان بەکارهێنین، هی پێنجێن بەکارهێنین، هی خەرەداغ بەکارهێنین، هی بازیان بەکارهێنین، بە دیاریکرایانمانە ئێمە بەکارهێنین. نۆرمال خۆمان باشتر و کوالێتیشی بەرزترە، چون هیچ معالەجە و هیچ دەرمانێکی تێ ناکرێت. بەردی خۆمان زۆر لە دەروی وڵات باشترە، لە هی ئێران باشترە، لە هی تورکی باشترە، مەگە بەردی ئیتاڵی بەقی بەردی کوردستان باش بێت. مەڕێکە لە تورکیا هەیە لە ئێران نییە. بەهۆی زۆری خواست لەسەر ڕەنگە جیاوازەکانی بەردی مەڕمەڕ هەندێک لە بازرگانان لە زۆربەی وڵاتانی جیهانەوە هاوردەی دەکەن. کاڵین مەڕمەڕ تەشکیلەیەکە لە کۆمەڵی جۆری بەرد لە ڕووناوە عیلمیەکانی مەسەلەن گرانایت، ماربڵ، ساندستۆن، لایمستۆن، ترەڤنتن، ئەمانە هەر هەمووی خۆی لە مەڕمەڕ ئابینێتەوانێ و هەر یەکەیشان لە زۆربەی وڵاتە جیاکان هەن. ئەوەی کە مەسەلەن هەموو وڵاتێک بە ئەندازەیەک مەڕمەڕی تیا هەیە، یان گرانایتی تیا هەیە، یان جۆرەکانی تری تیا هەیە. ئەوەی کە ئێمە مەڕمەڕی لەوێن زیاتر لە تورکیا هێنین، لە ئێران هێنین، لە هندستان هێنین، لە سین هێنین، لە بەرازیل کەندێک جارە هێنین، لە نەرویج هێنین، لە فنلەند هێنین. یعنی لە هەر شوێنێک ببینین کە ڕەنگێکی تازە بزانین لێرە سەرفیاتی هەیە ئەهێنین. خەبارەی بازاڕی بەردی مەڕمەڕ لە جیهاندا بە 18 ملیار دۆلار لە ساڵێکدا مەزەندە دەکرێت. گەشەی خێرای پیشەسازی بیناسازی لە جیهاندا بۆتە هۆکاری خواست لەسەری. بەردی ناوچەی ئاسیای زەریای هێمن زۆرترین خواستی لەسەرە و چین و هیندستان کڕیاری سەرەکین لەسەر ئاستی جیهان. چین گەورەترین بازاڕی پیشەسازی بەردی مەڕمەڕە و ساڵانە 21 ملیار مەتر چوارگۆشە بەرهەم دەهێنێت. بەردی مەڕمەڕی ئیسپانی ناسراوترین جۆرێتی کە 1 مەتر چوارگۆشەی لە نێوان 200 بۆ زیاتر لە 1200 دۆلارە. لە عێراق ساڵی 2022 بە بەهای 720 ملیۆن دۆلار بەردی مەڕمەڕ لە تورکیاوە هاوردەکراوە. ڕێبازیوە کورسات نیوز، سلێمانی.